ئەو برایکە داوا دەکات دەڵێت و دەڵێ جەماوەرم لەگەڵ نییە، ئێمە ئامادەین لەگەرتدابین ئەگەر ئەو قرار و بڕیارەی پەرلەمانی هەڵبوەشێتەوە شتێک بکەن. ئەمن ناڵێم جەماوەرم لەگەر نییە و ئەمن هیچ نیمە تا جەماوەرم لەگەربی لەگەر دانەبی، بەزە من گلەییم لە جەماوەریەوەیە دەڵێم لە سەدینی وە جواب نییە. بەڵێ جەماوەریمە بەوەندەی پێک نایە ئەوەندەی ئێستا ناو مزگەوتیمە، بەوەندەی حیسابی لۆ ناکرێت. بەڵام شاری هەولێر ملیۆنێک خەڵکی تێدا دەژی، ملیۆنە خەڵکێک لە شاری هەولێرێت، ئەگەر 200-300 هەزار کەس نێتە سەرزادەی دیفاع بکات لە دینی خوای ڕەب العالەمین، مانای لەگە دانینە برایەکەم. ئەوە دین لەوەی زیاتر دین چی پێ بکرێ؟ یعنی هەیە احتیمالە دەڵێ مامۆستا ئەو چیە قسانە خۆی دێختە بیستمان، یعنی دوێنێ خەبەر و هەواڵیەوەمان لوات، مامۆستا لۆ خۆی دێختە سەر خەتەریاتی هەیە ڕەنگە لە خۆشەویستیانە. ئەگەر دینی خوای قسەی پێگۆترا، کوفری کرا، قورئان ڕەفف کرا، هیچ لۆ خوا و لۆ پێغەمبەری تێدا نەهێشتراوە عەلەیهی سەلات و سەلام، ئەو ژیانە هەبوونی چیە؟ نەبوونی چی؟ نەبوونی خۆشترە بە دڵنیاییەوە لەسەر ئیمان ناکرێ و ناشێ، واجبە لەسەرمان. ئەو قسانەی ئەمە دوێنە کردمان بەو پەڕی قەناعەت و ئیمانەوە کردیتر، وام پێم وایە گەر نەمکردبا هەر زۆر گوناهبار بووم. هەر ئەوەندە قسەش بەس نییە، ئەگە زیاتریشی بووێ ئامادە بن سەرکردە گەورەکان لە سەرۆکی یارێمەتا خوارێ پێشوازیمان لێ بکەن، ڕووبەڕوویوان چمان لە دڕدایە و دیفاع لە دینە ڕووبەڕوو پێیان دەڵێن بەبێ ترس و شەرم لێیان، چونکە ئەگەر ئەندامانی وان شەرم ناکەن قسەی بە دینمان دەڵێن، ئەمە 7000 شەرم لەوەی ناکەین و ناشترسێن دیفاع لە دینمان بکەین، چونکە دینەکەمان حەقە، ڕاستە، ڕەوایە. بەڵێ ملەت هەمووی گوناهبارە، ئەرکەکەش لە سەملی ملەتیە، با کەس خۆی دەرباز نەکا برێت تاقەت و توانام نییە، یەک کەس و یەک مزگەفت بە تەنێ پێی ناکرێ. بەڵام شاری هەولێر 300-400 هەزار کەس لێبێتە دەرێ، کورە 100 هەزار نەفەر بێتە دەرێ، 40 هەزار نەفەر، 50 هەزار نەفەریش بێتە دەرێ، پێی دەکرێ بزانە ئەو مەسئولانە سەماد لە پێش دەکەن یان نا، چونکە کورسیان دەهەژێ. وەرات و 50 هەزار نەفەر بڕۆ بەردەرچی پەرلەمانی، بزانە ئەندام پەرلەمانێک دەوێری لەوێ بی، هەموو داوای کۆپتەری دەکەن بڕۆن، ئەگە کۆپتەریشیان نییە ئەلحەمدوللا بڕۆن و قوتار ببن لە بەردەستی جەماوەری، بە مەجبووری دەبی بێن دەستت ماچی شکەن و لەبەریشت بپاڕێنەوە هەتا پەرتەی بکەی دەڵێن چیشت دەوێ لۆ جێبەجێ دەکەن. لۆ کاتی لۆ پێغەمبەری کرا عەلەیهی سەلات و سەلام ئەو هەموو خەڵکە چووە بەردەرکەی پەرلەمانی کەزوێرا، ئەندام پەرلەمانەکان نوقەی بکەن، هەموو دەلەرزین لە ژۆرێ، هەبوو دەیانگوت ڕەنگی سپی بووەوە، هەنی دەیگوت دەبی چم بەسەر بێ و چم لێ بکەن، چونکە بە گوناهی خۆی شک دێ، ئەو دەزانی خراپەی کردیە. وەکو گورگەکەی کە لێیان پرسی شەوێ، ئەتولۆ بە ڕۆژ ناگەڕێ مام گورێک گوتی کردەوەی شەوێم بە دوو خراپە، لەبەر هەندێ ناتانم بگەڕێم، بە ڕۆژ خەڵک تۆڵەم لێ دەستینتەوە، پڕم دایتەوی ئەوێ هەم خواردیە، چاوم لەوێ سۆر کردیتەوە، ناوێرم لۆ بێحیمایە ناوێرن بگەڕێندەی. لۆ من دوژبنم نییە، هەموو بێدین دوژبنی من نینە و دوژبنین گۆ نینە. کابرای مولحید حەزی لێ نییە خینی ئیسماعیلی فڕکا، کەم قسەی پێ دەرێمەوەی دەڵێمەوە. کابرای عەلمانی بەرپرسە 16 مۆنیکای لە دوو دەڕوا چەندجار پیلانی کوشتن و گرتنی لە ئێمەدا نەنایتەوە، هەتا خوا ڕسوای کرد و ڕووی ڕەش کرد و ئەوی منسەب و دەسەڵاتیش بوو لە دەستی نەما. بەڵێ ئەدیلۆ ئەمە بێحیمایە دەگەڕین، ئەدیلۆ ئەمە یعنی کلاشن کۆفمان نیە و حیمایی لەگە خۆمان ناجێڕین و وەزعەکەی ناکەین، چونکە ئەمە دەزانین حەقین ناحەق ناڵین. لە چێن دەر لێمان دەن ئەهلەن و سەهلەن و مەرحەبەن بەو ئەجەلەی خوای ڕەب العالەمین لۆمان دەینی لەسەر دینی خوای ڕەب العالەمین. هەر شانازیە و لەو ڕۆژەی دەگەڕین کەوا ئێمە لەسەر دینی خوای و دیفاع لە دینی بکوژرێن بمرین، بەس ئەمە پیسین خوا تاکیدم ئەو پلەمان بە ئاسانی پێ نابەخشی. لەو ڕۆژەی دەگەڕین لەسەر دینی بمانگرن، سجنمان کەن، عائلەکان بێ پیاو بکەن، بەڵێ لەسەر دینی. خۆ ئەمە نازدارتر و گەورەتر نین لە دێها خەڵکی دی بێگوناه و تاوان لە سزنیان ڕزاندنەوە لەو وڵاتەی و وڵاتی دی و فلانی دی، هەر لەسەر دیفاع کردن لە قورئان و لە ئیسلام. بەڵێ ئەدیلۆ ئەو ناوێری بێحیمایە بگەڕێ، حەتمەن بەخۆی شک دێ شتە چی هەیە. ئیمامی عومەر لۆ بێحیمایە دەگەڕا دەی، ئەوە سوئالە دەیکەم. ئیمامی عومەر دوژمنی نەبوو؟ ئیمامی عومەر لە ڕووی دەسەڵات ئیمپراتۆر بوو. ئەمە پێی ناڵێن ئیمپراتۆر، دەرێن خەلیفەی مسلمانان، ئەمیر المؤمنین، بەڵام لە ڕووی قیاسی دنیای و بە قیاسی عەلمانیەت ئیمپراتۆر بوو، نەک ڕەئیسی هەرێمۆ کەچی ئەوەند کۆکە کە دنیای اعترافی پێ نەکردیە، هەتا سەفیرێک لێ بمێوان دەبی و دەچێتن سەفیرێکی بەرد بە کەرتک دەبی.
يعني مهاجيش يا تاور دقري لوزعوا وكاندا برسي كان يرى وزير كان يرى للسر جيلاش ما وزير والله أوامل حج هاتي نوا وشيل وزيري أوقاف بناويش برم قينا خرشيت شيرة لقر مانبون يعني أمل حج هاتي نوا قوتي با أوقاف لنا لرئيس سليماني هاتينا لقمني نوا خلق كش أوقات إيماني برزبو نهاد بو إيرو منصبو مارو من دالو أوي ببيني تازل حجيات بو همو يقرم بو همو قوباري كريبو همو همو با اختيارو قورو قتكوه قوتيان لخرشيت شير ايدادين إيرانا قوتيان خويرش يعني قوتيان باشا أما اون در كيلومتري دي ببرين داخوا قبول دنيا بحاجي عمران دابين وشار كردستان نيا لو قافل كاني ما أزياد دادين سون كبارا نتسو بو جيفاني به هزار رزاو تکا امنو ما مستملان ادروان کتین بینیان یعنی لوزعو اوکی آخیری مسئولی اطلاعاتی منطقیها قابلای کات جیهازی چی لدست بو کومالگ افندی لدو در روی فارز بو یکی دی لگرده بو برزانی بو الله اعلم ناوی شریف بو الله اعلم که من نوینری سروچی هرم نوینری مسعود برزانی ما خبریان گیشتی نیزیکی بیز دقی نبرد مسئول اطلاعاتا و تیوناو مطارا شکایت هیا دلین کسی اگلیر آجاوی درست کردیا مطار خطریاتا نابی آجاوی لی درست کرد خورشید شیره هم برده مرافق لوی هم شارده و حاجی نوری و هانا چکا اطلاعات دی گرد دمو دست هاد بون دوریوین دریان گرد کاتی لوی هم دریان شارده و مام خورشید شیره خلکه که هاد لکنما کابره فارسکه شیعه بو همون عبام لبر بو اوام لسر بو برین زانی اما اوی دینینا لگر ما مستملا نادری همیش گوت من فارسی نزانم هاد گوتی اتو شایدی بده چی بو او گوتی ورم مترزیمه چخوی لگر بو دیار بو اما جلو من جراوت سوله یک دو کسی دی پرسی گوتی خورشید شیره لچه چیه اما گوت من بابا خورشید شیره و چیل وزیری اوقافی گوتی نه وزیر نه سروک نه و چیل وزیری اوقاف هیچ لیره هیچ نی امن اطلاعات او ایرانه دولته حکم نظامه اوی نظامی تیک بدا چاوی دردینین تولی لیدستینین و یاسای بسا جه بجه دکن اخیری او نوینری سروچی هرم دیار بو پیگو گوتی امش چاوی دردینین ای خورشید شیره و سروک تازه جیازم لگه کردیا گوتی تی باب بحاجی عمران دابین و هیز لگو رینی او کردستانی خوی کن لخورا خورشید او قصه کردیا استا بس ایزنی بدو لب خاطری ما میگرا روانی دکین و جارشی دی حد دینی اشتیواب خورشید هات داره لقای ما بستم لقای او مسئول و آنها لقای لسر و جلاش مخوان و دکن قطی ببینه ببینه قطی ما مستع اسماعیل و خلق کتیل من کرد آدمیش کرد نیم خورشید شیره کرو قطی ما خورشید شیره تو سری ما شیری لیر ریوش در نش او هم خلق کی تماشاب که یعنی تی خود ل مرافقی نبا دی لول سر سری ما وند آزای لهو لیره ملا فلان ما مستع فلان او هانا او هابا لیر خویان او حالی دکن او وزعو اوانا جاب اوانا اگر نا لولات و جیان لیرش بزبری حمایه کابرا شازده مونیکای لگره هموی چکو لولی تفنجی دانه دب کجیس بین محکمش تومه شد پیارده بستی لبنده تو ناتانی چی لگر بکی بله ملت گناه باره زماور گناه باره هر دیره موا اگر دلین او هندانه بله هندانه لو خیر و چاکی لو چاکبونی ملتی ملتی ما اگر زورینی هر بستوا خوم نارم رو بیان رو خینا انقلابیان لسر بکا بیان کجا تفرتونایان که امن او فتوایم لو ندای امن دلم لانی کمی داوای اوی بکا قصه با دیند با عقیدت با ایمانت با اخلاقت نگوتره لپاری لیانگره او دزی دکن گن دلی دکن مالت دخون خاچیان بردی هموشتیان کرد لوی برکاکا قیدیناکا او کردید کردید حوالی خوای بی بس دینم نا اخلاقم نا او قیامتم پیوده چی ناموسم نا لوی لیم قبول لیم قبول ناکم یاسای چی و دامنه خو امریکاش اوی داواناکا امریکا گبزانی خطریات لوی دایا امنیتی ایره تیک دا چی ام بو خوی لگه آیدن استرالی وقت خوی مناقشه من کرد او کابرای که استرالی و نوینری امریکای بوله کردستان لمنظمه ارتی های گوت یمی امریکا داوامان نیه لسر کرده کردکان هموشتی جواب کن و دین اسلام بلانه سکر دزانن باوی امنیت تیگ داتی امریکا حزیلینی امنیت تیگ داتی تی بزوان ردین لپیشی دکن تقریر نیا دونیا سینیا دین نو لو منو لو خوی هم بین نپیش لیمن بس راحت کابرای گو
ئەوانە خۆیان دەبەنە پێش نەخۆ ئەمریکاش ناتانی ئەو داوای بکە برێت دەم و دەست دەبی هەموو قراراتی پەرلەمانی بگۆڕن ئێرە بکە ئەوروپا بەزەوەلوو هەندێەوە دەکا ئەمریکا ئەوە ئەمن وابوومێ زووتر لەگەرم بە و ئەمن بێلەوە و کەسی دینێتە جێ من و کورسیەکانی پەرلەمانی من هەر زیادبی هەر لۆوەیە ئەگەر نالۆچیە ئەمە گلەیمان لە هەندێک لە جەماوەری نییە دەزانین دەسووتێن بەسۆزن دڵسۆزن یانی لۆوەی بەس کەمە ئەو ژمارەیە بە ژمارەی زۆریش نەبی ئەو ڕێی بۆ چوونانە جێگیر نابی ناچەسپێ لە بەرهەندێک لە ئیمان لەوەیە ئێخۆ ناموسیش ئی هەمووانە دینیش ئی هەمووانە و خوای تەعالە و پێغەمبەریش عەلەیهی سەلات و سەلام ئی هەمووانە کەواتە با هەمومان لەسەری وە جواب بین بە یەک دەستی بە هێمنانە داوایەکانی خۆمان بکەین مافەکانی خۆمان بپارێزین و داوایان لێ بکەین پێشێلی نەکرێ صلی الله وسلم على نبینا محمد وعلى آله وصحبه.